جا خۆشویستان وەکو بەڵێنمان دا کە ئیتر لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ بە درێژایی ماوەی مۆندیال، مۆندیال لە ڕۆژێکی نوێ بەڵام دیوێکی تری برادەرانی کوردسات نیوز هاوڕێیانمان لەوێ شرۆڤەیەکی زۆر جوان لە ڕێگەی شیکەرەوە وەرزشیەکانەوە ئەوان بەردەوام لەسەر شێوازی گۆڵەکان لەسەر شێوازی یاریەکان هەموو ئەمانە بۆ ئێوە ئەخەنە ڕوو و شیکردنەوەی بۆ ئەکەن بەڵام مۆندیال زۆر جار دیوێکی کۆمەڵایەتیشی هەیە زۆر جار دیوێکی تەکنەلۆژی هەیە زۆر جار دیوێکی ئابووری هەیە زۆر جار هەموو دیوەکانی تر و دیوە جوانەکانی مۆندیال لەنێو پرۆگرامی ڕۆژێکی نوێ ئێمە لە ڕێگەی میوانە بەڕێزەکانمانەوە شیکردنەوەی بۆ ئەکەین ئەمڕۆ باسی تۆپەکەی مۆندیالەکەین. باش ئەبێ ئەم تۆپەی ئەم مۆندیالەی ئەم 2022 چ جیاوازیەکی هەبێ لەگەڵ تۆپی مۆندیالەکانی ترا کەواتە من زانیاریم نییە تۆ لەگەڵ میوانەکە تاتوانی زانیاری تاومان بیتێ لەسەر ئەو بابەتانە. باش جا ئەمڕۆ دکتۆر نازم جەبار وانەبێژی یاساییمان لەگەڵایە من ئەچمەوە لای ئەو بۆ لای شاشەکە بۆی کە هەندێک لەو تۆپانەش کە ئێستا لەسەر شاشەکەش دەیبینن دکتۆر گیان بەخێر بێی بانیت باش. سڵاو لێ زۆر بەخێر بێی دکتۆر سەرچاوان. زۆر ئەمە سپاس. هەندێکن لەو تۆپانەی کە ئیتر هاتووە لە ساڵ 1930 ەوە تا بڵێن 2020 بڵێن لە یەکەم مۆندیالەوە دەستی پێ دەستی پێ کردووە کردووە. تاکوو ئیستر ئەگاتە ئەم مۆندیالی 22 کە لە هەندێکیان 22 لە قەتەر ئەکرێ. قەیتانیشی تیایە هەندێک لە تۆپەکان. ئیتر ئەو کاتە دروستکردنی تۆپ بەو شێوازە بووە. وانییە؟ بەڵێ. دکتۆر ئەمساڵ با جارێ پێش ئەوەی باسێکی تۆپەکە بکەین مۆندیال بە گشتی چۆن بوو؟ مۆندیالی قەتەر. بەڕاستی مۆندیالەکە جیاوازە لە زۆربەی ڕووەکانەوە، یەکەمیان بۆنمونە لە هاوین گوازراوتەوە بۆ زستان، دووەمیان بۆنمونە لە شەرقی ئەوسەت ئەکرێ و لە وڵاتێکی بچووک وەکو قەتەر ئەکرێ و پارێکی زۆر سەرف کراوە لە مۆندیالەکەیا، یان زۆر زۆر جیاوازی هەیە لە زۆر شتەکانا جیاوازی هەیە لە میوانداریکردن، لە دروستکردنی یاریگاکان، لە هەبوونی تەبرید لە ناو یاریگاکان، لە پێدانی بۆنمونە یانی یاری دەستپێک هەر هەر هاندەرێک هەدی وەرگرتووە کە کۆمەڵە شتی تیا بووە یانی ئەمانە هەمووی جیاوازن بەڕاستی وە قەتەریش زۆر بە باشی خۆی ئامادە کردووە چونکە وە دوانزە ساڵە خۆی بۆم پاڵەوانێتی ئامادە. هەندێک بۆچوون هەبوو ئەیانوت قەتەر یانی لەوە ناچێ وەکو وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست بتوانێ مۆندیال بەڕێوە بەرێ ئەو بۆچوونانە لە چییەوە سەرچاوەی گرتووە؟ بچووکی یانی بۆ نموونە ئیستا بۆ نموونە تۆ لە لە ڕۆژێکا یانی ئەمە جیاوازییەکی زۆر هەیە لە ڕۆژێکا ئەتوانی هەموو یاریەکان ببینی یانی ئەگەر بلیتت پێ بێ چونکە یاریگاکان لە یەکەوە نزیکە و میترۆیەکیان دروست کردووە کە من 2018 لە قەتەر بووم ئەو کاتم خەریکی ئەو میترۆ ئەو شتانە بوون یانی ئەو کاتێک کە ئێمە لەوێ بووین خۆڵ و ئەمانە زۆر لەسەر جادەکان بوو چونکە لە کاتی دروستکردنی بڵێن جادە و بیناکان و ئەو میترۆ ئەو شتانە بوون سە تۆ ئەتوانی بۆ میترۆیە سێ خەتیە میترۆکە لەو ئەتوانی بە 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 ئارەزووی خۆ بگەیتە یاریگاکان یانی سواری میترۆکان ئەبی ئەگەیتە یاریگاکان گە بلیتی پێ بێ کە بۆنمە دیێنێ برادەرێکمان هەیە لەوێ دوو یاری بۆ خۆی بینیوە چونکە بلیتی یاریەکانی پێ بووە توانێتی هەردوو یاریەکە تەواو بووە دواتر گەیشتۆتە یاریگاکەی تر یانی نزیکن یاریگاکان لە یەکتر نزیکن لە یەکەوە بە میترۆکە بڵێن کەمێ کاتێکی کەمەوێت تۆی بگەیتە یاریگاکان میترۆکانشیان لە تەنیشت یاریگاکان دانا بۆی تۆ مەسافەیەکی کەم بڕۆیتە ڕێوە زۆر باش و جەماوەرێکی زۆر هەیە چووە بۆ ئەوێ بەڵام سەیری یاریەکانیش ناکا یانی. زۆر باشە دکتۆر بێگومان زۆر کات قسە لەسەرەوە ئەکرێ ئەڵێن ئەم مۆندیالەی قەتەری ئەمساڵ زۆر جیاوازترە لە چاو مۆندیالەکانی ڕابردووە جگە لەوەی کە تۆ خۆت باست لێوە کرد چ جیاوازیەکی تر هەیە لە شێوازی بەڕێوەچوونی مۆندیالەکەی ئەمساڵ؟ یانی بۆنمونە بڵێن لە ڕووی ڕێکخستنەوە بەڕاستی زۆر جیاوازە یانی بۆنمونە قەتەڕ وای کردووە یاری کۆتایی لە ڕۆژی نیشتیمانی قەتەڕا بێ ڕۆژێکیان هێنایە پێشەوە بەس بۆی یاری دەستپێک قەتەر خۆی یاری بکات تیپەکانی تر یاری نەکەن ئەمانەش یانی لە ڕووی ڕێکخستنەوە هەنجەت زۆر بوو وتیان لە هاوین نایکەین لە بەرەوەی گەرمە چونکە بۆ نمونە من مانگی پێنج لەوێ بووم دەرەجەی حەرارەت لە سلێمانی کە پرسیارمە کرد باران بوو یان 19 بوو یان 18 بوو لەوێ 47 بوو 48 بوو یانی لەوێ زۆر گەرمە بۆیە بەس ناو یاریگاکانیان کۆنتڕۆڵ کردووە؟ ناو یاریگاکانیان بە سیستمێکی بڵێین تازە گەری کە هەم هەواکە وەرەگرێ هەم جارێکی تر هەوا گەرمەکە وەرگرێ هەوایەکی فێنکتر ئەیاتەوە یانی بۆ نمونە یاری دەستپێک دەرەجەی حەرارەت لە سلێمانی شانزە بوو لای ئەوان 26 بوو یانی فەرقێکی ئۆتۆمان نەبوو ئێمە لەگەڵ ئەوانە ئەمەش لە دەرەوەش تەبعەن جیاوازە زیاترە لەو بۆ نمونە چلە 35 ینی زۆری جیاوازە بۆیە هەموو یاریگاکانیان تەبرید کردووە هەموو یاریگاکانیان وا دروست کردووە کە دواتر ئیسفادەی لێکەن و ئەیکەنە مستەشفا ئەیکەنە زانکۆ ینی کورسیەکان لابەن زۆر شت هەنێ یاری بۆ نمونە. یاریگایەکیان دروست کرد. یاریگایەکیان پێم وابێت باس لەوە ئەکەن یاریگایەکیان هێناوە بە کۆنتێنەری کەشتی بووە و دوای مۆندیال وازام هەڵێوەشێننەوە شتێکی وا هەیە. دوای مۆندیال ئەیەن بەو وڵاتانەی کە ڕێکەوتون لەگەڵیان کە وڵاتە فەقیرەکان بۆ یاریگاکان بۆ ئەوان دروست کەن. وابزانم یاریگاکە ناوی 974 ە. ئەوە کۆدی قەتەرە. کۆدی قەتەرە. کۆدی قەتەرە و ئەوەنە کۆنتێنەریان تیادا بەکارهێناوە بەڵێ. جا هەموو شتی بە شێوازێکی جوان و ئوتێلیشیان بەو شێوازە دروست کردوە لە کە تەنیشتی بڵێین مەتاری حەمەدی دۆلیە کە بەو شێوازە میوانداری بڵێن لە خەڵکەکان ئەکەن. بێ لەوەی بۆ نمونە ئیستا بۆ نمونە ئەو باخیرە زلهێزیان هێناوە کە 6000 کەس ئەگرێ و لەوێشا یانی خەڵک هەر وەکو ئوتێلێک وایە. ئوتێلێکی ئەتوانین بڵێین ئوتێلێکی لەناو بەحرە کە باش باشە دکتۆر هەندێک وێنەش دەبینین هەندێک دیمەن دەبینین جمهور و لایەنگری ئەم ساڵی مۆندیال تایبەتمەندیەکەی چییە یانی؟ تۆزێک ئەوروپیەکان وەکو ئەیبینین وەکو قسەکان وەکو ئەوەی کە ئەکرێ لە تویتەر لە فەیسبوک یان بۆ نمونە لە ڕۆژنامەکان یان بۆ نمونە لە سایتی لە سایتەکان یان لە تەلەفزیۆنەکان ئەوروپیەکان زۆر ڕەغبەتی ئەوە ناکەن کە بێن بۆ مۆندیال و هەنێ وڵات تۆزێ ڕێگری کردووە، ئینگلتەرا ڕێگری کردووە، ئەڵمانیا ڕێگری کردووە، چونکە بە حسابی ئەوەی کە کرێکار زۆر مردووە و ئێستاش ڕۆژنامە بەڕیتانیەکان هەر ئەو هێرشەیان نەوەستاندووە. یانی بۆ نمونە مودەربی هۆڵەندا ڤانگال کە وتی یانی ناکرێ بەم شێوازە مۆندیال ڕێکخرێ، دواتر دوێنێ هات و پێش یاریەکەیان وتی ئێمە تەواو واز لە سیاسەت هێنین باسی وەرزش ئەکەین ئیتر لەمەودوا. یانی زۆربەی ئەتوانین بڵێین قسەیەکی زۆر هەیە بەڵام وەکو فیفا ئەڵێن ئێمە سێ کرێکار مردووە بەڵام بە دوو بڵێن دیوەکەی تریا ئەڵێن 800 کرێکار مردووە کە ئەمەش ینی بە تاواتی ئێمە تایسن نەگەیشتە سەر ئەو ژماری کە باسی ڕقمی زۆر زیاتریش ئەکرێن من 6000 و شتێکم 20 ینی باسی وەڵڵاهی نازانم بە تەواوەتی بەڵام ئاخۆ هەمووی لەوانەیە مردوون یان گیانیان لەدەستداوە یان خۆی شتێکی کاکە تراوەیان خە کاکە ئاری ئیستا تۆ بۆندێکت هەیە لەگەڵ کورسان ڕاست. یانی هەنێ خاڵی تێدایە کرێکارەکانیش هەموو خاڵەکانیان ئەو بێگومان. بۆندانەیان کردووە کە بە حسابی خۆیان تەعویزیان هێن و زەویان بۆ کڕیون پاریان ناونەتێ بەڵام ئەمانەش ئەوە ناکە کە کابرا یانی ڕاست. ئەڵێن بە مامەڵە کردنێکی ناخۆشیان لەگەڵ کردوون یان خراپیان لەگەڵ کردوون بۆیە بەو شێوازە یانی گلەیەکان بەم شێوەیە بەڵام ئەوەی کە ئەیبینین ئیستا یاریگای جوان ڕێگای جوان دۆحەیەکی ترە بەڕاستی چونکە ئەو پارەی کە سەرف کراوە لە مۆندیال هەمووی بۆ یاریگاکان نەبووە لە ئیستا هەشت یاریگامان هەیە هەشت یاریگا شەشیان دروست کراوە دروست کراوە دوانیان دروست کراوەتەوە یانی یاریگای خەلیفە و یاریگای یاریگایەکی تریان بەم شێوە یانی نۆژەنیان کردوەوە جارێکی زیاد بڵێن زیادیان کردووە بەم ئەوەی کە لە ئەسپایرە و لەگەڵ لە خەلیفەیە بۆ شێوازە بەڵام یاریگاکانی تر هەمووی تازەیە لە بڵێن کە تازەیە بۆ نوێسە یاریگای ئەلبیت یانی لە سەحرایە کراوە کە وەکرە دوورە لە لە دەوحەوە دوورەکەی ئەوەنە نییە بەڵام دوورە و سەحرایە بەڵام ئیستا ئەبینین بووە بە شارێکی نوێ لەوێ و یاریگە و و شەقامێکی زۆر یانی شەقامەکانیان هەمووی گۆڕانکاری تیا کراوە توانین بڵێین دۆحەیەکی تازەیە زۆربەی پارەکان کە سەرفیان کرد لە مۆندیال یانی قانجازەکە بۆ خۆیانە دواتر نەک بۆی بە بڵێ هەموو لە یاریگاکان و لە ڕێکخستنی مۆندیال سەرف کردبێ. زۆر باشە دکتۆر بابەتێکی تر هەیە ئەڵێن ئەو کاتانەی کە یاری تیا نییە زۆر کات هاندەرانی ئەو کەسانی کە سەردانی قەتەڕیان کردووە ئەڵێن بە چالاکی کلتورییەوە بۆ نمونە سەرقاڵیان ئەکەن چەندین چالاکی کلتوری جۆراوجۆریش لەو کاتانەیە بەڕێوە ئەچێ بۆیە هاندەران بێتاقەت نەبن ئەو کاتانەی کە یاری تیا نییە. ڕاست دەکەی زۆنیان دروست کردوە ئەوان پێی ئەڵێن زۆن خۆیان ئەو وشانە زۆر بەکارێنن یانی بۆ نمونە زۆنی ئیسپایەر هەیە زۆنی ئیسپایەر هەموو یاریگایە و هەمووی شوێنی ئەو ئەکادیمەی کە ئەسپاری تیایە کە خەڵکەکی تیا دەرچوو کە یارزانەکانی هەڵبژاردەی قەتەر تیایە بۆنمە لێوە ئەمە خوێنن هەم وەرزشیش ئەکەن لێوە دەرچوون ئەو زۆنانەیان دروست کردووە و ئەتوانین بڵێین گۆرانی بێژ هونەرمەندی زۆر باشیان داوەت کردووە و هەموو و کاتی هەیە و کاتەکانیش دیاری کراوە کە وانە حەفلەکان بە چ شێوازێک ئەکرێ و هەموو خەڵکەکە لەوێ کۆ ئەبێتەوە بەڕاستی ڕاستە ئەمە ئەمە ئەمەش دیوێکی جوانە بەڕاستی کە قەتەر پێشکەشێکە. دیوێکی تری جوان دوێنێ لە کاتی کە گفتوگۆمان کرد لەگەڵ یەکترا ڤیدیۆیەکە بۆ ناردم بەڵام بەداخەوە زۆر بێ quality بوو بۆیە دامنەنا بەڵام یەکێک لە دیمەنە جوانەکان بار پێمان خۆش بوو لێرەوە باسیشی کەین بۆ بینەرەکانمان پێم وابێت هاندەرانی ژاپۆنی بوون. هاندەری ژاپۆن بوون کە یاریگا کە یاریەکە تەواو بوو ئەو ناوچەی کە ئەوان لێی دانیشتبوون پاکیان کردەوە. ئەمە دەرخەری چییە؟ دەرخەری چی شتێکی ژاپۆنیەکان؟ ژاپۆنەکان لە زۆربەی یاریەکان یان لە زۆربەی مۆندیالەکان ئەم ئەم سیفەتیان تیایە، یانی شوێنی خۆیان پاکەنەوە، تەنانەت هەڵبژاردەکەشیان کە شوێنی حەوانەوە یان شوێنی ئەوەی کە بۆنمە لە یاریەکە لێ بڵێن گفتوگۆکەن و لێ مەسەن تەشکیلە داندرێ و ئەو شوێنی کە بڵێن لێوی دانیشن ئەو شوێنەش بە تەواوەتی پاکەکەن و دواتر ئەڕۆن. یانی ئەمە ئەوە دەرخا کە سەقافەتی یابانیەکان زۆر جیاوازە لە سەقافەتی خەڵکەکەی تر. یانی بۆ نمونە دێنە خەڵکی قەتەری بۆ ڕەنگە شوێنەکەی لەوە پیستر بووبێ بەڵام بەجێی هێشتووە و ڕۆشتووە. بەڵام ئەوان زۆر بە جوانی پاکیان کردەوە زۆر بە جوانی کۆیان کردەوە و شتەکانیان لەگەڵ خۆیان برد. ئەوەش بوو کە ها کوڕێکی قەتەری وەک بڵێی یوتیوبەرە یان شتێکی لەو بابەتانەیە پرسیاری لێکردن بۆچی واکەن خۆ ئێوە میوانن و ئەم شتانە، ئەوان جوابەکەیان وتی ئێمە ئەمە ڕەوشتی خۆمانە و ئەمە سەقافەتی ئێمەیە بەڕاستی. هیوادارین باو بکێشە بەسەر هەموو جیهان ئەو سەقافەتەی باسەکەی دکتۆر با بچینە لای تۆپەکە گەر هاوکارانیش بتوانن تۆپەکەمان پیشان بەن. ئەم تۆپەی مۆندیالی ئەمساڵ کە بۆ یەکەم جارە زمانی عەرەبی لەسەرە پێم وابێت لە مۆندیالدا تایبەتمەندی چیە؟ هەر ئەوا تۆپێکی سادە و سانایە یان تایبەتمەندی تری هەیە هەندێک ڕەخنەشی لەسەرە دوای پێم خۆشە باسی کەی. هەموو کاتێک هەموو مۆندیالێک تۆپێک تۆپێکی تازە دروست دەکرێت بەڕاستی ئەم تۆپە ناوی الرحلە یانی واتە گەشت یانی. یانی هەموو ساڵێک تۆپێک ناوی هەیە؟ هەموو ساڵێک تۆپێ ناوی هەیە بەڵێ. ئەمساڵ الرحلە. بەڵێ ئەمساڵ بە عەرەبیە. ئینجا ئەم تۆپە تەبعەن کەلتوری هەندەسی معماری قەتەری تیایە ئاڵای قەتەری تیایە یانی بڵێن ئەو شتی بڵێن سەحراوی تیایە یانی ئەو بڵێن کە ها وەکو قەتەر زۆر شتی معالمی قەتەری تیایە ئەمە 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 خاڵێکە ئەمە چواردە ئەمە ئاساییە بۆ وڵاتی میواندار یاخود ئەوەی کە خانەخوێیە تۆپەکە ئەو نەخشانەی تیا بێ شتێکی وا هەیە هەموو چوار ساڵ جارێک یان نا؟ تەقریبەن ئەو ئەو کۆمپانیای ئەدیداس ئەم تۆپەی دروست کردووە ئەمە چواردەمین تۆپە کە کۆمپانیای ئەدیداس تۆپ بۆ مۆندیال بەڵام بە خواستی قەتەر. بەڵام بە خواستی قەتەر ئەبێ ڕێکەوتن هەبێ بەڕاستی ئەم تۆپە لە ڕووی فیزیاویەوە یان لە ڕووی میکانیکیەوە ئەم تۆپە یانی تاقیکردنەوەی زۆری لەسەر ئەکرێ بۆی بزان ئەم تۆپە خێرایی چۆنە وردبینی چۆنە زۆر یانی زۆر شتی لەسەر ئەکرێ ئەم تۆپە تایبەتمەندەکەی وی ئیمساڵ کە لە ناوەوە یانی وەکو سیم کارتێکیان بۆ داناوە ئەم سیم کارتە پێمان ئەڵێ جوڵەی یارزانەکان چۆن بوو و ئەم سیم کارتە ڕەبتە بەوەی کە لە سەقفی یاریگا دوانزە کامیرە هەیە ئەو دوانزە کامیرە موتابەعەی ئەو تۆپە ئەکا یانی چاودێری تۆپەکە ئەکا یانی واتە هەستەوەری بۆ دانراوە و بەڵێ. ڕاستەوخۆ کامێرەکان تۆپ چێ بۆ کوێ لەگەڵیا ئەڕۆن. بەڵێ. باش. دوانزە کامیرە هەیە لە یاری لە سەقفی یاریگاکان بەڵێ. یانی چاودێری تۆپەکە ئەکا و تۆپەکەش خۆی ئاماژە ئەیا بە کوێ بە بە ژووری ڤار کاتێک کە ئۆفساید هەبێ، کاتێک کە جوڵەی یارزانەکان ئەبێ، کاتێک کە لە کوێ لێدرا تۆپەکە، ئاماژە بەو شوێنە ئەکا کە لەو شوێنە لێدرا، بۆی ئەوان ڕاستەوخۆ شوێنی یارزانەکەی تر بزانن کە لە ئۆفساید هەیە. یانی. ئەمە چوار ساڵ پێش ئێستاش وا بوو ئەم نا، تۆپە یان ئەمساڵ وەکو ئەمە سیستەمێکی یەکەم تازە؟ یەکەم جارە ئەم سیستمە بەکار دێ. ئەمە یەکێکە لەو تیقەنانەی یانی کە لەو تەکنۆلۆژیای کە بەکار هاتووە، یەکیان لەو تۆپەکەی کە لە مۆندیالی قەتەر بەکار دێ. تۆپی وا بینیوە؟ خۆشم نەمبینیوە. کاک ئاری سعری 140 دۆلارە. یەک تۆپ. بەڵێ لە ئاسمانە خێراترە ئەم تۆپ ئەو جیاوازی ئەم تۆپە لە تۆپەکانی تر لە بڵێن لە ئاستی یانی ئەوە ئەوە کێشە نییە بۆ گۆڵپارێزەکان؟ وەڵاهی هەموو کاتێک تۆپەکان کێشەن بۆ گۆڵپارێزەکان چونکە. یانی تۆ گەر ئەو یاریزانێ شووت لێیە. بەڵێ. بۆ خۆی خێراتر ئەبێتەوە. لە ئاسمانە خێراترە لە تۆپەکانی تر. ئاها. ئینجا وردبینیەکی زۆری تیایە. باشە. چەسپاندنێکی زۆری تیایە تۆپەکەیان وەکو وەکو مامەڵەکردن لەگەڵ یاریزانەکان و ئەو ڕۆژەی کە تۆپەکەیان تاقی کردەوە ڕۆژە بوو کە بڵێین ڕۆژی قورعەکردن بوو، ڕاکێشانی قورعە بوو کە لە بۆ مۆندیالی قەتەر، زۆربەی ئەستێرەکانی جیهانیان کۆکردەوە لە قەتەر بە سەرۆکی بڵێین فیفاشەوە یارییەکیان کرد بزانن تۆپەکە چۆنە و ئەم تۆپەیان ناردووە بۆ زۆربەی ئەستێرەکان میسی، ڕۆناڵدۆ بۆ هەموویان ڕۆشتووە بۆی کە تێستی کەن مامەڵەی لەگەڵ کەن یانی ئەم تایبەت پێستەکەی پێستی تۆپەکە زۆر جیاوازترە لەوەی کە لە تۆپەکانی تر بەکارهاتووە ئەم تۆپە لە 20 پارچە پێکهاتووە یانی 20 پارچە ئینجا دروستیان کردووە تەبعەن ئەم ئەم تۆپە کە ئەدیداس دروستی ئەکا ئەدیداس ئەم تۆپ پێڵن تۆپی زیرەک ئەدیداس خۆی تۆپێکی هەیە پێڵن تۆپی سمارتی پێڵێن جگە لەم تۆپە ئەو بۆ تۆژینەوە بۆ ئەمانە بەکاریە پێتەڵێ قەوسەکەی چۆن بوو شتەکانی چۆن بوو ئەم ئێمە لە تۆژینەوە بەکارێنین بەڕاستی و لە تۆژینەوەکانی بڵێن ئەوروپەکانیش بەکارهاتووە بۆیە. ئەدیداس کە هەموو کاتێک هەوڵەیە شتەکانی نایاب بێ و شتەکانی زۆر باش بێت، چونکە خۆتەزانی لە بەینی کۆمپانیاکانی جلوبەرگی وەرزشی بە تایبەتی لە نێوان نایک و ئەدیداس پێشبڕکێیەکی زۆر بەهێز هەیە، بۆیە ئەوەی کە زیاتر پێشکەشەکە ئەوە دەڵێین لە پێشە ئەبێ بەڕاستی. زۆر باشە دکتۆر بابەتێکی تریش هەیە لەسەر ئەم تۆپە ئەڵێن لە سا یەکی داهاتی ئەم تۆپە بۆ کاری خێرخوازی بەکارئەهێنرێتەوە ئەمە شتی وا هەیە یاخود هەر قسەیەکە و بڵاو بۆتەوە؟ لەلایەن کۆمپانیای ئەدیداسەوە. ڕەنگە وابێت بەڵام من search م کرد بەڕاستی ئەوم نەبینیوە لەسەر ئەوەی خێرخوازیەکە بەڵام تۆپەکەش هەرزان نییە ڕەنگە تەسەوڕەکەم بای ئەو یانی بری ئەوە بێت چونکە ئەم تۆپە 140 دۆلار زۆرە بۆ تۆپێک 140 دۆلار بەڕاستی بەڵام ئەو تایبەتمەندانەی کە تیایەتی یانی باشە زۆر باشە. دوێنێ لە یاریەکەی پێم وابێ ئەگەر هەڵە نەبم هۆڵەندا و سەنیگال بوو. هۆڵەندا و سەنیگال یاری هەبوو بەڵێ. یاری بەڵێ حەکەمەکە داوەرەکە تۆپەکەی گۆڕی. بەڵێ. چ کاتێک بڕیارە دەن ئەم تۆپە بگۆڕن؟ کاتێک کە. تۆپەکە خۆی ئەوەنە زیرەکە کە ئاماژەیەک بنێرێ بڵێ من بە کەڵک نەماوم ئیتر شەقم تێڵن یان چی؟ ئەو ئەو ئامۆژگاری تیا نییە وابزانم بەڵام کاتێک کە خۆی هەموو ناوبژیوانێک جیهازێکی پێیە ئەم تۆپە ئەبێ بۆ منە ئەوەنە پاوەنی تیا بێت کە جیازەکە داخلی تۆپەکەکەم پێت ئەڵێ کە چەنی تیایە ئەو پێش یاریەکە ئەبێ ناوبژیوان تۆپەکان تاقی کاتەوە بەڕاستی دواتر ئاماژە چۆن تاقی کاتەوە وەک من بینیمە ئاوا ئەیکێشێتە بە یان دایەنێ ئەوە هەر حاڵەتێکی ئاساییە وابزانم کاک ئاری ئەوە تێست نییە. ئەوە ئەوە کۆن تۆپەکەمان هەڵەیە خوارەوە بگەشتایەتەوە بڵێین ئەنێشێک یانی تۆپەکە مەزبوت و ئەو ڕێک یانی ئەو پێوانەیەش باشە باشە. بەڵام ئیستا پێوانەی باشتر هاتووە کە جیهازێکە داخڵێکی پێت ئەڵێ ئەوەنە ئەوەنە پاوەنی تیایە یان ئەوەنە هەوای تیایە بۆی کە تۆ بتوانیت لە ڕووی قانونیەوە مەزبوت بێت چونکە ئێمە range ێکمان لە لە قانونی تۆپەکەیە کە لە نێوان ئەوەنە بۆ ئەوەنە بێت ئەو لەو نێوانە بێ ئاساییە کاتێک کە ناوبژیوان تۆپ بڕیارە تۆپ بگۆڕێ هەستەکە کە تۆپەکە هەوای تیا نەماوە هەوای کەم تیایە بۆیە بڕیارە تۆپەکە بگۆڕێ. زۆر باش با پرسیارێکی کەش بکەین زۆر جارە پرسیارەشمان کردو خۆمان لە ناو خۆمانە کاتێک یاریزانێ شووتێک لێ یا شووتەکەی بەرزەوە چێتە ناو جمهورەوە ئەو تۆپە یەتەوە خوارەوە یان جمهورەکە توانێت بە خۆی هەڵیگرێت وەڵاهی زۆر ئەوە لام بۆ بە پرسیار زۆر جارێک زۆربەی کاتەکان بۆ نمونە لە هەنێ خولی ناوخۆی وڵاتەکان یەک تۆپ بەکارهێ یانی ناتوانێت جمهورەکە تۆپەکە بەرێ یانی بۆ نمونە لە دەوری ئینگلیزی تۆپ زۆر بەکامی بەس ئێستا ئەوە لە هەموو قەراخی ساحەکانە هەیە یانی لە نێوان هەشت تۆپ بە دە تۆپ بەکار دێ لە لە دەور بەڵام عاتەن ئەو سگورتاین کە لێن تۆپەکە وەرەگرنەوە جاریش وایە کەسەکە ئەتوانێت تۆپەکە بۆ خۆی بەرێ ئەگەر ئازا و زیرەک بێت. لەوانەیە ئێستا تۆپەکە هەر بە ناچاری وەرگیرێتەوە لەبەرئەوەی ئەو سیم کارتە زیرەکەی تیایەوەی کە باست لێوە کرد هاندەران نەتوانن بیبەن وەنیە؟ یانی هاندەران ڕەنگە حەز کەن تۆپەکە بەرن بەڕاستی بۆ خۆیان چونکە تۆپەکە تایبەتمەندیەکی زۆری تیایە بەڵام لەگەڵ ئەوەشا وەکو جەناب بەڕێز ئەڵێی کە ئەو سیم کارت و ئەو تایبەتمەندیانی تیایە ڕەنگە تۆپەکە دابەش نەکەن جارێ. باشە دکتۆر ڕەخنەیەکی ترم بیست لەسەر ئەم تۆپە ئەڵێن هاوڕێی ژینگە نییە ئەمساڵ شتی وا هەیە؟ نا نا هاوڕێی ژینگەیە. وانیە یانی قەتەڕ یانی ئەو چی پوشتە خۆ recycle ناکرێتەوە. نا یانی بۆ نمونە قەتەڕ زۆربەی شوێنەکانی کە دروست کردووە وەکو وەکو بڵێ بۆ نمونە ڕێستەرانت و وەکو مەتعەم و وەکو ئەمانە زۆربەی شتەکان ویستێتی هاوڕێی ژینگە بێ بەڕاستی یانی ئەم یانی بۆ نمونە حەدیقەیەکی دروست کردووە کە چوارچێوەیەکە خەڵک پێ ئەڕوا لەوێوە تۆ ئۆکسجینێکی زیاتر ئاڵ ئەمژی لەوەی کە مەسەن لە لە تەنیشتیەوە بڕۆیتە ڕێوە یانی زۆربەی کاتەکان ئەوان هەوڵیانەوە ژینگە یانی بۆ نمونە مەسایلی ها تۆزێک ئاو ئەوانەشی تیایە لە لە ناو ئاوەوە گیراوە کە لە تۆپەکەیا بەکار هاتووە. باشە دکتۆر هەر لەسەر ئەو بابەتە لە مۆندیالەکانی پێشووترا ئەو تۆپەی کە دروست دەکرا گرنگی بەوە ئەدرا چونکە لە وڵاتەکانی تر ڕەنگە زۆر کات باران بباریایە تر کەش و هەوا تێک بچوە بە هەر هۆکارێک بێت ئەو تۆپەیان بەو شێوازە دروست دەکرد کە ئاسایی بێت بۆ نموونە بارانیش ببارێ بەرگەی تەڕبوون و کۆمەڵێک بابەت هەیە ڕەچاوی بکرێ لەم تۆپەی ئەمساڵینی ئەم مۆندیالە ئەمە ڕەچاو کراوە چونکە ئەزانین قەتەر وڵاتێکی گەرمە. هەموو هەموو کاتێ تۆپەکان بەو شێوازە دروست دەکرێت کە برگەی یان تەحەمولی ئەوە بکا کە لە لە دۆخی بەفرا بێ لە بارانا بێ لە گەرمایە بێ تەحەمولی ئەو بارودۆخە بکا بەڕاستی هەموو تۆپەکان ڕەچاو ئەکا ئەمە ڕەنگە زیاتری تیا بێت چونکە لە مەوادی وەک وتمان لە مەوادی ناو ئاوە وەرگیراوە یانی کەواتە زیاتر تەحەمول ئەکا لە تۆپەکانی تر. مادەم تۆپەکە وەنە زیرەکە یانی. ئەکرێ بڵێین یاریدەدەرێکی داوەریشە وانیە؟ بەڵێ. لەبەرئەوەی سێنسەری تیایە و بەستراوەتەوە بۆ هەموو کامێرانەوە. ئێستا گەر هاوکاران ئا لێرە تۆپەکەمان بەس بۆ ڕابگرن من ئەمەوێ پرسیاری شتێکی تر کەم ئەزانم حاڵەتێک هەیە ڕووەدا لە نێو یاریگایە دکتۆر من پێم خۆشە ئەمە لە تۆ بپرسم. بەڵێ. زۆر جار تۆپەکە ئەڵێن قەبارەی تۆپەکە نازانم چۆن وەسفی کەم کاتێک کە ئەچێتە ناو گۆڵەوە و ناچێت بەڵێ. یان بەر شیشەکەی و ئەیا بە ئەرزا و هەنێکی چووە و هەنێکی نەچووە بەڵێ. نیوەی چووە و نیوەی نەچووە پێم وابێت نیوە زیاتر بچێ گۆڵە وانیە؟ تۆپ چۆنە ئەو ئەو شتە چۆنە ئەو ئەو وینە چۆنە بۆ نمونە ئەم ئەم ڕحلەیە ئەم باشە. تۆپە ئەگەر قەرارەیە زۆر جار لە کامێرەوە دەرناکەوێت زۆر جار لە داوەرەوە دەرناکەوێت کە تۆپەکە چۆتە ژووریشەوە و بە کامل قەبارەیشەوە چۆتە ژوورەوە و زۆر جار بە گۆڵیش ئەژمار ناکرێت. قانوونی تۆپ. ئەمانە هەیە لە لە یارییە بینیومانە. بەڵێ کاک ئاری قانوونی تۆپی پێ هەشت کەس دایانێ چواریان ئینگلیزە چواریان وڵاتەکانی فیفا دایانێ کاتێک کە هەڵبژاردەی ئەڵمانیا لەگەڵ هەڵبژاردەی ئینگلتەرا یاری کرد تۆپەکە یای لە بڵێن لە شیشەکەیان لە عەمودەکە هاتە خوارەوە چووە ناو گۆڵەکە و هاتە دەرەوە ئەمە لە مۆندیالی 2010 بوو تەبعەن ناوبژیوان ئاماژەی بە هیچ نەکرد کە گۆڵ نەبێ بۆیە ئینگلیز لەو یاریە دۆڕا کرایە دەرەوە لە پاڵەوانتیەکە بۆیە هەسان بۆی سیستمێکی تریان بەکارهێنا ئیسا ئەو سیستمە بەکارێ و لەم تۆپەشا هەیە کە پێڵن سیستمی گۆڵ کاتێک کە تۆپ ئەچێتە ئەو دوی خەتەکە و بە تەواوەتی ئەبێ بە تەواوەتی بە تەواوەتی بچێتە ئەو دیو ئاماژە کە بە سەعاتێک لای ناوبژیوانەکە ئەڵێ گۆڵ لە سەعاتی ناوبژیوانەکە جگە لەو سەع یانی سەعاتی کاتگر نییە ئەم سەعاتی بڵێن پێڵن تەکنۆلۆژیای گۆڵ ئەو تەکنۆلۆژیای گۆڵ لێرەکسە ئەنووسێ گۆڵ بۆ ناوبژیوانەکە ناوبژیوانکە سەیرەکە ئاماژایە بە گۆڵ لەم تۆپەشە بە هەمان شێوە لە مۆندیای ڕابردوو ئەو بوو سیستمیان بەکار هێنا لەم مۆندیالەش ئەم سیستمە بەکار دێ بەڕاستی بۆیە کاتێک کە تۆپ بە تەواوەتی ئەچێتە ناو بڵێن ئەچێتە گۆڵەکە و خەتی گۆڵ ئەبڕێت بە تەواوەتی ئەو کاتە گۆڵ هەژمارە هەر بەشێکی تۆپەکە لە ناو لەسەر خەتەکە بمینێ گۆڵ هەژمار ناکرێ یعنی ئەمە لە سیستمی بڵێن لە قانونی تۆپی پێ لە کە باسی گۆڵکردن تۆمارکردنی گۆڵەکەین لەوێ باسی ئەو ئەو حاڵەتانە ئەکە بەڕاستی. شتێکی تر ماوە لەسەر تۆپەکە باسی کەین؟ وەڵایی توانین بڵێن ئەم یانی ئەم تۆپە تەبعەن پێنج بڵێن تەکنۆلۆژیای زۆر باشیان هێناوە لە قەتەر یەکێ لەوانە تۆپەکەیە بەڕاستی کە تایبەتمەندیکی زۆری بە مۆندیالەکە و بە بە یان بە ڕێکخستنەکە و بە یانی بە پێشکەوتنی بڵێن تەکنۆلۆژیا لە تۆپی پێ بەڕاستی تەکنۆلۆژیایەکی زۆر هاتووە بۆ تۆپی پێ هەوڵێن هەموو کاتێک تۆپی پێ پێشخەن بۆی کە وڵاتەکان یانی بتوانن هەرچەنە زۆربەی وڵاتەکانی دونیا بۆ نمونە لە کشوەری ئاسیا وڵاتمان زۆرە تەقریبەن 47 48 وڵاتمان هەیە توانین بڵێین لاوازترینین لە چاو کشوەرەکانی تر ئەم تۆپانە ناگاتە ئەو وڵاتە فەقیرانەی کە هەیە بۆ نمونە لە ئاسیا بەڵام بۆ وڵاتە بڵێین ئەوروپیەکان و ئەمریکای باشوور کە لە تۆپیا پێشکەوتوون توانین بڵێین ئەم تۆپە زۆر ئەیبینین بەکارهاتنی بۆ نمونە لە یاریەکانی داهاتوو هەرچەنە هەر وڵاتێک هەر خولیەک تۆپی تایبەتی هەیە بۆ خۆی کاتێک پێش ئەوەی خولەکە دەست پێ بکا تۆپ دیاریەکەن لە کۆمپانیای نایک بێ یان لە کۆمپانیای ئەدیداس بێ. زۆر باشە ئاری با کەمێک واز لە تۆپ و ئەم بابەتانە بێنین بزانین دکتۆر خۆی هاندەری چ وڵاتێکە تێ چ وڵاتێک بیباتەوە ئەمساڵ پێشبینیەکەی قورسە بۆ دکتۆرا؟ قورس نییە نا ئاساییە من هاندەری هەڵبژاردەی ئەڵمانیام. لە 1986 ەوە من متابعەی مۆندیالەکەم ئەو کاتە من تەمەنم دە ساڵ بوو ئەویش بەهۆی کەسێک کە بڵێن نزیکی منە یانی کوڕی ئامۆزامە بڵێن ئەو لە ئەڵمانیا هاتبوو ئیتر باسی ئەڵمانیای کرد و ئەوانە ئیتر تۆ خۆت زانی تۆ مناڵێکی یانی تو شتەکان وەرێگری هەڵبژاردەی ئەڵمانیاش ئەو کاتە هەڵبژاردەیەکی بەهێز بوو بەڕاستی یانی ئیتر حەز بۆ هەڵبژاردەی ئەڵمانیا ڕۆی. باشە هێشتا ئەڵمان فەرموو. ئینجا ئەو کاتەش لە تەلەفزیۆنی عێراق خولی ئەڵمانی پیشان ئەیا یانی جومعانان یاریەکانی پیشان ئەیا ئەوەش زیاتر پاڵنەر بوو بۆی کە تۆ بچیتە ناو ئەوەی کە حەز لە هەڵبژاردەی ئەڵمانیا بە بەڕاستی ئینجا وەزعمان تۆزێ باش نییە یانی لە مۆندیالی ڕابردوو ئێمە لە من لێرە میوان بووم کە کاتێک من شیکەری بڵێن بەشی وەرزش بووم لەو ڕۆژەشا من میوانی هەڵبژاردەی ئەڵمانیا کرایە دەرەوە لە قۆناغی یەکەم یانی یەکەم جارە بۆ هەڵبژاردەی ئەڵمانیا بەو شێوازە. بە خەفەتەوە شیکردنەوە. ئینجا شیکردنەوەش بکەی تۆزێک یانی ئەو ڕۆژە وەزعمان باش نەبوو بەڕاستی. با هەستەکەی ئەمساڵ وەزعتان باش بێ دکتۆر هێشتا یاریشتان یا نەکردووە. بەدەر لەوە ئەمساڵ یانی پێشبینیت پێشبینی تۆ چییە؟ وەڵاهی من دوو سێ وڵات هەن زۆر باشن بەڕاستی یانی بۆ منە ئینگلتەرا باشە و دوێنێ چەسپانی یانی کە هەڵبژاردێکی باشە. دەرئەکەوێ بەرامبەر بە هەڵبژاردەیەکی وەکو ئێران ئینگلتەرا؟ یان بە یاریەکانی پێشووترەوە ئەم من کاک ئاری تێڕوانینە گۆڵ هەیە؟ یانی عەلی ڕەزا گۆڵپارێزی هەڵبژاردەی ئێران نەکرایەتە دەرەوە ئەو ژمارە گۆڵە هەست دەکەم تەسەور ناکەم ئەو ژمارە گۆڵە تۆمار بکرایە ئەمە یەکەم چونکە کاتێک کە کرایە دەرەوە ڕاهێنەری هەڵبژاردەی ئێران کیرۆش یای بەسەری خۆیە ئەمە یەکەم دوو ئەرجەنتین ئەتوان بڵێم لە زۆربەی هێڵەکانیا باشە بەڕازیل لە زۆربەی هێڵەکانیا باشە یانی ئینگلتەرامان هۆڵەندا دوێنێ هەرچەنە بە باشی دەرنەکەوت بەڵام یەکێکە لەو هەڵبژاردانەی کە باشە. فەڕەنسا. فەرەنسا هەرچەنە پێکانی یانی ئەستێری باشی لە دەست داوە بەس هەر پاڵێوراوە چونکە ئەوان مۆندیالیان هێنا بە کەمترین وزە یانی نە تیپێک بوون زۆربەی تۆپ زۆربەی کاتەکان تۆپیان لابووە نە تیپێ بوون زۆربەی پاسەکانیان کردووە نە تیپێ بوون زۆربەی هێرشیان کردووە یانی بە کەمترین ماوە ئەگەنە گۆڵ بە کەمترین ئەرک گۆڵ تۆمارەکەن ئەمەش یانی بە عەرەبی پێڵێن سەلس و ئەوانە یانی بە ئاسانی یاریەکان ئەبەنەوە. ئەڵمانیاش یەکێکە لە پاڵێوراوەکان چونکە لە بیرمان ناچێ هەڵبژاردەی ئەڵمانیا هەشت یاریزانی لە بایرن میونخ هەیە لە بایرن میونخش تیپێکی ئەتوانین بڵێین سەر ئەورپا ئەتوانین بڵێین یەکەم و دووەم و سێیەم ئەمانەیە بۆیە دۆخەکە جیاوازترە بەڵام هێڵی بەرگری هەڵبژاردەی ئەڵمانیا تۆزێک گرفتی هەیە ئەو گرفتەش نازانم چۆن فلیک چارەسەرێکە گەر بتوان چارەسەری کا توانین بڵێین ئەگاتە قۆناخەکانی پێشەوە بەڵام ئەم چوار پێنج هەڵبژاردەیە پاڵێوراوی سەرەکین بە تایبەتی ئەرجەنتین لە زۆربەی هەڵەکان بەرازیل لە زۆربەی هەڵەکان باشترن لە وڵاتەکانی تر و ئەنگلتەراش بە هەمان شێوە. بۆ کوردیش زۆر خۆشە بێ گەر ئەرجەنتین و بەرازیل بچێتە نیهایی خەڵکی ئێمە هەموو وابزانم جمهوریە و دوو بەرێکی تیپێ ژەکەون ها؟ وابزانم بەرێکی ژەکەون وەنیە ئەرجەنتین و بەڕازیل. بەڕازیل جارێ بەر ئەڵمانیا ئا ئەکەوێ ئەرجەنتین بەر تیپەکانی تر ئەکەوێ بەڵێ. بەڵام 20 ساڵە هیچ هەڵبژاردەیەکی ئەمریکای باشوور نەیبردووە ئەوە بوو پاڵەوانتێکە لە بەرازیل کرا و ئەڵمانیا بردەوە ینی یعنی لە 2002 تا ئیسا هیچ پاڵەوانتێکیان نەبردووە کە ئەمە ئەبێ ئیمساڵ ئەوان خۆی فۆکەسەکەش وایە ئەڵێن ئەمساڵ بۆ هەڵبژاردە ئەوروپیەکان نییە ئەمە هەندێک شیکەرەوە وا ئەڵێ ئاخر کاک ئاری ژمارەی هەڵبژاردە ئەوروپیەکان زیاترە لەوان ژمارەی هەڵبژاردە ئەوروپیەکان سیانزە ئەمان چوارن ئەمە ینی ڕاستە چوارن بەڵام بەڵام ئیکوادۆر بۆ منە ئاسێکی باش پێشەش کرد ئیمڕۆ سەعات یەک ئەرجەنتینە بینی بزانین چەند گۆڵ لە هەڵبژاردەی سعودیە ئەکا و بەرازیل بانی دووبانی بەرازیل شەبینی تا ئیستە پاڵەوانتیەکە توان بڵێم زۆر ساردە و زۆر ئاستی تیپەکان بە باشی دەرنەکەوتووە و ئەمەش وای کردووە تۆزێ پاڵەوانتیەکە تۆزێ بڵێ پاڵەوانتیەکە تۆزێ سستە تا ئیستا چونکە ئاستی یانی دوێنێ هۆڵەندا کە هەمومان ینی زۆربەی پێشبینەکان کە ئەوەیە کە گۆڵێکی باش ئاکات لە سەنیگال بینیمان ینی ئاستەکە لە دەقەکانی ئەخیر توانی بە یاریکردن بوو سەنیگال باشتر بوو بە یاریکردن پێم وابێ وانیە؟ خۆی یانی بڵێن سەنیگال سەرکردەیەکی لە دەستدا بوو کە سۆدیۆ مانی کە یاری نەکرد ئەم بڵێن بەهۆی پێکانەوە ئەگەر یاری کردە ئەتوان بڵێم دۆخەکە لە لە بەرژەوەندی سەنیگال ئەبوو بەڕاستی چونکە هۆڵەندا دوێنێ هیچی پێشکەش نەکرد و هیچی یانی ئەو هۆڵەندایە نییە کە مەسەن ئەنجامەکان و شتەکانی پێشتری باشتر بوو بەڕاستی. باش جا ساڵانە یاریزانێک دەرئەکەوێ نازم چی پێڵێن ئەمە بەڵێ. لەنێو مۆندیالە. چوار پێنج یاریزان هەن بۆی دەرکەون. بۆ دەرکەون. بەڵێ. ئەمساڵ پێشبینەکان کێ یانی؟ یانی بۆ نمونە پیدری. میسی تیایە؟ میسی نا ئەمە دەرکەوتوەکان لە گەنجەکانا بێ لە کاکە ئاری. گەنجەکانا بێ. یانی خۆی میسی دەرکەوتووە میسی میسی. دەرکەوتووە بەڕاستی. پێویستی بە دەرکەوتن بە هاوکارانم زۆر ئاماژە بە شتێک. هەردووکتان میسین دیارە. نەوەڵا من بەڕازیلم. ئەو بەڕازیلە من ئەرجەنتینم. لە بەڕ یانی لە بەڕازیل زۆر یاریزان هەیە کە ئیمساڵ دەرکەوێ بۆ نمونە. دەرکەوێ. یانی بۆ نمونە ڤینیسیۆس یەکێکە لەو یارزانەی کە فۆکس ئەخرێتە سەری کە لە ڕیال مەدرید ئاستێکی باش پیشانەیە و لە هەڵبژاردەکەی ئاستێکی باش پیشان بە. یانی برادەرانم ئاماژە بە شتێک هەڵان پێڵەن ئەسپی ڕەش شتێکی وای پێڵەن ڕاستە؟ ئەسپی ڕەش بۆ هەڵبژاردەکانە. بۆ هەڵبژاردەکان. زۆربەی بۆچوونەکان ئەوەیە کە هەڵبژاردەی دەنیمارک ئەسپی ڕەشە بێت لەبەرئەوەی لە ڕیزبەندی جیهانی زۆر هاتۆتە پێشەوە هەم کاک ئاری هەموو مانگێک لە فیفاوە ڕیزبەندی وڵاتەکان ینی بڵێن دەرئەچێت و ئەمەش پەیوەندی بە ئەنجامی یاریەکان و بەپێی وەرگرتنی خاڵ یانی تۆ چەند یاری ئەبەی تۆ چەند یەکسانەبی چەند ئەدۆڕی خاڵ وەرەگری بۆی کە لەو ڕیزبەندیە تۆ سەرەکەوی دابەزی دەنیمارک یەکێکە لەوانەی کە زۆر هاتۆتە پێشەوە بەڕاستی یانی بۆ نمونە بەلجیکامان لە بیر نەچێت بەلجیکا یەکێکە لەو هەڵبژاردانی زۆر باشە و سەری باشی پێیە بەڕاستی بەڵام زۆربەی هەڵبژاردەکان بەپی یاریکردنەکانیان بەپی گروپەکانیان هەنێ گروپ هەیە بەڕاستی قورسە یانی بۆ نمونە گروپی دوێنێ کە ئینگلتەرا توانین بڵێن وێلز و ئەمریکا و ئێران زۆر نزیکن لە یەکەوە ڕاست. یانی هەم لە ڕیزبەندی نزیکن هەم لە ئاست یاریەکان نزیکن بەڵام دوێنێ بینیمان ئینگلتەرا ئەبێ ئینگلتەرا بخەینە دەرەوە یانی ئینگلتەرا ئەتوانین بڵێین یەکەمی گروپەکەیە بەڵام ئەو سیانە شەڕی ئەوەکەن کە بە شێوازێ و دێنێ یانی یەکسان بوونی وێلز و ئەمریکا لە قانجازی ئەمریکا و ئێران بوو بەڕاستی چونکە توانیان تەعویز باتەوە بەڵام دێنێ بۆ نمونە بردنەوەی هۆڵەندا لە مەسڵەحەتی بۆ نمونە قەتەرا نەبوو بەڕاستی یەکسان بوون بۆ قەتەر باش بۆی بگەڕێتەوە بۆ دۆخەکە. دواتر ئەزم بەر سەنیگالەکەی وانیە؟ ئەم یاری بێت بەر سەنیگالەکەی و خۆیان ئەتوان بڵێم شتێکی تایە ئەوە ئەوان وا دانابوو لە ئەکوادۆر لە ئەکوادۆر بەرنەوە دواتر لەگەڵ سەنیگال یەکسان بن دواترش بدۆڕێن بە هۆڵەندا بۆی هەر چوار خاڵە وەرەگرن و بچنە قۆناغی داهاتوو بەڵام تەسەورەکەم نەگەنە قۆناغی زۆر داهاتوو. باشە دەستەکانت خۆش ئەوە کە دکتۆر. دکتۆر لێرە باسی یاریزانەکانی بەڕازیلێ کرد کاک دلێری هاوکارمان ئەڵێ بەخوا تەئکیدم یەک یاریزانیان ناناسی کاک دلێر بەس دوای قەرەباڵغی کەوتوم من. ئێستاش پێی بڵێ هەر مەبەستی لەلانێ بەڵێ. ئەڵێ دوای قەرەباڵغی کەوتووە کە لایەنگری بەڕازیلە. خۆی هەموو کەسێک یانی من مۆندیال و مەرج نییە مۆندیال بەناو سەیرم. لایەنگری. هەستێکی هەیە بۆ هەڵبژاردەیەک ڕاستە. بەڵام ئیتر بە چ هۆکارێکە وایە. بەڕاستی نازانین چ هۆکارێکە. ئەوە باسیەکەین دەڵێن ئەوە ڕۆژێک یەکێک لەو ڕۆژانە کە دامان ناوە یەکێکە لە پلانەکانمان بەڵێ. کە تۆ بە پێوەرەکانی هەڵبژاردن یان هەڵبژاردەیەک کە تۆ ئارەزووت لێیەتی بیباتەوە چییە؟ مەرج نییە ناو بێ مەرج نییە ڕەنگە درێسەکەی بێ ڕەنگە ئاڵاکەی بێ، ڕەنگە سیاسەتی ئەو وڵاتە یانی بێ. وانە خەڵکێ مەسەن لە وڵاتەکە ڕاستە. ژیاوە حەزی حەزەکا لەوێ بژی. ڕاستە. مەسەن ئەستێرەیەکی وەکو میسی و ڕۆناڵدۆ بێگومان. و یان بۆ نموونە نیمار و ئەمانە تۆ حەزت بۆ هەیە حەزت لە هەڵبژاردەکەش هەیە بێ. مەسەن من حەزەکەم باسی ئەوە بکەم کوڕەکەم ئەوت من حەزم لە فڵان و فڵان و فڵان و فڵان و فڵانە. وتم کاکە گیان چۆن دەبێ شتی وایە بێ تۆ یەک هەڵبژاردە هەڵبژێری. بێگومان. نا من فڵان کەس لەوێ من حەزم لەو یاریزانەیە فڵان کەس لەوێ حەزم لەو یاریزانە یانی چوار پێ هەموو هەڵبژاردەکانی وتووە ئیتر. ئێ بێگومان. دەستت خۆش بێ دکتۆر گیان. دەست سپاس خۆش بێ بۆ دکتۆر گیان. ئامادەبوونت. سپاس سپاس بۆ بۆ تەواوی زانیاریەکانت. هەوڵەدەین ماندوومان کردی. هەوڵەدەین دکتۆر ناوبەناو لەگەڵمانا بێ بەبێ کاتی خۆت بێگومان ان بە شاء الله. درێژای بێگومان. ماوەی مۆندیال ئاواش بێگومان بە سوپاسەوە هەندێک بابەتمان بۆ ئامادە کە و قسەی لەسەر ئەکەین و دووبارە دەستخۆشیت لێکەین. سپاس دەستت بۆ خۆش بێ بە دووبارە. سپاس بۆ تۆ. نەبێژی ئاسیای.